هاتن و کەوتنی دۆنالد ترامپ گەیشتنە لووتکەی گوتاری پۆپۆلیستی بوو لە وڵاتە گرتوەکانی ئەمریکا. گەرچی هەندێ دەرنەچوونەوەی ناوبراویان باشکستی ئەو تەوژمە چەواشەکارانەیە لە قەڵەمدا، بەڵام بەردەوامی و گەشەی ئەو گوتارە بە شێوەیە کە ڕاپرسیەکان ئاماری ترسناکی مەترسی جددی ئەمریکیەکان لە داهاتووی گوتارەوە کامەکانی بڵاوەکەنەوە. ئەمریکا لە کەشی کەمپینی هەڵبژاردنی کۆنگرێسدایە. هاوکات پارتی کۆماری و ئەندامانی با سوود وەرگرتن لە قێرانە ئابوریەکان پەرە بە گوتاری پۆپۆلیستیەدەن بۆەوەی زۆرینەی دوو ئەنجومەنەکەی نوێنەران و پیران بەدەست بهێننەوە. هەر بۆیە لە کاتێکدا داواکاری گشتی سان فرانسیسکۆ شەش تۆمەتی ئاراسەی تۆمەتبارەکەی هێرشکردنە سەر پۆل بیۆلیسی، هاوسەری سەرۆکی کۆنگرێسی کردووە و ئەوە گەرە بە بەهێزناوە بات کە لەوانەیە پاڵنەری هێرشەکە سیاسی بێ، کەچی پارتی کۆماری بۆ ئەوەی دەنگی دەنگدەرانی پۆپۆلیستی لەدەست نەدا ئامادەنیە و هەوڵە تیۆریستیەی دانە بکە. چاودێران دەڵێن ئەو هەڵوێسەی کۆماریەکان جۆرێک لە شەرعیەتدانە بەوەی ئەو کارانە ڕێگەیەکی باشە بۆ گۆڕانکاری و هەر ئەو هاندانەش بوو کە شەرعیەتی دایە لە ئەنگرانی ترامپ بۆ هێرشکردنە سەر تەلاری کۆنگرێس. هەر بۆیە لە هەر پێنجا وڵاتێکی ئەمریکی دوانیان لەوە ترسن هێرشی تیرۆریستی بۆ سەر ئەم هەڵبژاردنە لەلایەن ئەو ڕەوتەوە ڕووبدات. گەرچی جۆ بایدن لە دۆسەی سیاسەتی درەوەی وڵاتەکەیدا تا ڕادەیەکی زۆر سەرکەوتوو بووە ئەوەی متمانەی نێوان ئەمریکا و ئەوروپای جێڕایەوە بۆ دۆخی جارانی و یەکڕیزی ناتۆی بەرجەستە کردەوە تا ڕادەیەکی چینی کۆنترۆل کردووە، ئەوە جگەلەوەی ڕووسیای لە نێو زەلکاوی جەنگی ئۆکرانیادا نقم کردووە و ئاسۆی ڕزگاربوونی تاریکە. بەڵام ئەوەی زیاتر ئەمریکیەکان بۆ دەنگدان هاندەدا دۆسیا ناوخۆی ئابوریەکانە و بایدن نەیتوانی وڵاتەکەی لە قیرانە جیهانیەکە بپارێزێ، بۆیە پێشبینی ئەوە کرێ ئەو بابەتە بێتە سوتەمەنی کەمپینی پۆپۆلیسیانەی پارتی کۆماری و جارێکی تر زۆرینەی ژوورێک یا هەردوو ژوورەکەی کۆنگرێس بەدەست بهێنێتەوە، کە دوو ساڵی داهاتووی سەرۆکایەتی بایدن تووشی کێشەی یاسایی هەمەلایەنە بکاتەوە. سەرڕاوی ئەم گوتارە لە ئەمریکای باشووردا لە پاشەکشەدایە، بەڵام لە ئەوروپادا لە گەشە وەڵکشاندایە. بۆیە چاودێران بڕوایان وایە ئەگەر ئەم گوتارە جارێکی تر لە ئەمریکادا سەربکەوێت، بەو پێی ئەمریکا پێشڕەوی سیاسەتی جیهانیەکە گەورەترین مەترسی لەسەر ڕەوتی مافی مرۆڤ و دیموکراسی دروستەکات و مەرگی لیبرالیزمی خۆراوایی نزیکەکاتەوە، چونکە ئەم گوتارە زیاتر خۆپەرستی سەرمایەداران ناچەسپێنێت و چین و تێژەکانی کۆمەلگا بەکارەهێنێ لە پێناوی کەڵەکەکردنی سامانی سەرمایەداراندا.